کاروانە مێبزانم کۆبوونەوەکەیان کەی دەستپێ دەکات و تیایدا سەبارەت بە بایکۆتکردنی دەوام و بڕیاری کردراوە ئەو پرسانە چۆن تاو توێ دەکرێن. بەڵە سڵاو لە تۆ لە بینێرانی کوردستان 24 هەڵبەتە ئێمە لەسەر لە بەڕبەتی گشتی پەروەردەی سلێمانی لێرە بە داوەتێکی فەرمی بەڕبەتی گشتی پەروەردە کە بۆ نزیکەی 13 بڵێن هێز و لایەنی سیاسی لە باشووری کوردستان و بەتەوێتی لە شاری سلێمانی نێرراوە بۆ ئەوەی بەشدار بن لە کۆبوونەوەیەک تایبەت بە چارەسەرکردنی پرسی دەوامی مامۆسایان کە دەبوو وەرزی دووەمی خوێندن لە 23 یەکی مانگی ڕابردوو دەستی پێکردایەتەوە، بەڵام تا ئێستا لە زۆرینەی قوتابخانە و ناوەندەکانی خوێندن دەوام دەستی پێنەکردێتەوە. پەروەردەی گشتی سلێمانی ئێوێ ڕێگە چارەیەك بدۆزێتەوە. ئێستاش کە لەم کاتە ئێمە قسە ئەکەین، مامۆسایانی ناڕازی و بەشێک لەو مامۆسایانەی کە ناڕازین لەو سیستەمەی کە ئێستا پێوی بەڕێوە برێ و موچەند نادرێت لە کاتی خۆی و ڕووبا موچەیان پێدرێ، ئەوانیش لە هەمان کاتە لە بەردەم بەڕبەتی پەروەردەی ڕۆژاوە سەرقاڵی خۆپیشاندان و گردبوونەوەی خۆیان و ئەڵێن ئەم فشارە ئەوان ناوەستێن، ئەوان بە فشار تێگەم. من زانیاری زیاتر لە مەریوان عومەر بەرەوبەری ڕاگەیاندنی بەڕبەتی گشتی پەروەردەی سلێمانی وەرەگرم. مامۆسا مەریوان سڵاو لێبێ، چەند داوەتنامەتان بۆ چەند حیزب ناردووە؟ مەبەستان لی چییە؟ وەک هەرێک لە مامۆسایان دەڵێن ئایا ئەتانێ فشارێکیان لەسەر دروستکەن بۆ ئەوەی بایکۆت بشکێن و بگەڕنەوە بۆ ناوخۆڵەکانی وانەخوێندن؟ بێگومان لە 23 یەکەوانەیە ئەوە وەرزی دووەم لە سەرجەم ناوەندەکانی خوێندن دەستی پێبکردایە وەستاوە بۆ ئەم مەبەستەش لەسەر پێشنیاری بەڕێوەبەرەتی گشتی پەروەردەی سلێمانی کە خوارۆ و حیزبە سیاسەکان لەسەر مستەوای سەرکردایەتی مەکتەب سیاسییان بانگەش کراوە بۆ ئێرە بۆ ئەوەی ڕێگاچارەیە بدۆزرێتەوانێ بۆ کردنەوەی دەوام. نەخێر ئەمە هیچ زەخت و گوشارێک نییە لەسەر هیچ کەسێک، بەڵکو ڕێگاچارەیە کە تووکێ مامۆساش بێگومان حەقی خۆیەتی مچەی خۆی وەرگێت دەوامی خۆی بکات. ئەتانەوێت لەڕێی حیزبەکانەوە حیزبەکان بە مامۆساکانیان بڵێن نەچنەوە شەقام بچنەوە هۆڵەکانی وانەخوێندن؟ مەبەستەکەتانەوێ بەڕوونی؟ نە، مەبەستەکە ئێمە ڕێگە چارێک دۆزینەوانێ بۆی ناوەندەکانی خوێندن دەست کاتەوە بە دەوامکردنی خۆی. ئەم ڕێگاچارە ئەو دەرچێت چۆنە مشتوم ڕاکین لەگەڵ لایەنە سیاسیەکانم زانین بیر و ڕایت کە ئەهێنێن ناو خۆمانەوە بۆی بار هەمومان ڕێگاچاری بدۆزینەوە. بە جەناب دەپرسم ڕێگاچاری بەڕێوەبەرەتی گشتی پەروەردەی سلێمانی بۆ دەستپێکردنەوەی خوێندن بۆ وەرزی دووەمی خوێندن چییە؟ ئیشی بەڕێوەبەرەتی گشتی پەروەردەی سلێمانی چەندێک مافی مامۆستا لە لای پارێزراوە، هەماش یۆش خوێندکاریش مافێکی لەسەرەتی کە ئەویش پێویستی بە خوێنن هەیە. لەبەرەوە ئێمە بۆ ڕێگاچارەیە گەڕین. بۆیە ئەگەر لە لای خۆمان و ڕێگاچارەکەمان بۆ بکرێ هەڵبەت بڕیارێکمان هەیە. بۆیە داوامان لە لایەنەکان کردووە بەشێک بیر و ڕای تازە شتی حیزبەکان بێن و هەمە هەنگ بین بەهر هەمومانەوە ڕێگاچارە بدۆزینەوانێ. بەڕاستی بژێوی مامۆستاش حەقی خۆیەتی مامۆستاش بژێوی ژیانی خۆی دابین بکرێت. باز لەوێ هەنێ لە حیزبەکان بایکۆتیان کردویان بە فەرمی وەڵامیان نەیاونەتەوە کەیەن. بۆ نمونە باز لەوێ بە پێی زانیاریەکان یەکگرتووی ئیسلامی کوردستان توێتی ئێمە ناچینە کۆبوونەوەکەوە وەک فشارێک تێگەیشتوون. ئێوە لەسەر وەڵێن چی چەند حیزب بایکۆتی کردو؟ ئەوەی من دوێنێ کە لەم یەک دوو ڕۆژە پەیوەندیم بە سەرجەم حیزبەکانەوە کردووە، هەموو ناوی نوێنەری خۆیان نووسیوە، نوێنەرەکانیان لە لای منە بۆ بەردەوام پەیوەندیشیان پێوەکەم لە ڕێگەیان بۆرەو ئێرە بێن وەکو کەلیمەی بایکۆت و نەهاتن شتیوانیە. باس لەوەیە بزوتنەوەی گۆڕان کە بەڕۆبەری گشتی پەروەردەی سلێمانی سەر بە بزوتنەوەی گۆڕانە مامۆسای ناڕازی ناردوێ بۆ کۆبوونەوە کە لە کاتێک ئێوە لایەنە سیاسەکانتان داوەت کرد بۆ ئەوی ئەوان بڕیار بدەستن و مامۆساکانیان وا لێ بکەن بچنەوە بۆ خوێندنەوە تەواو؟ نانە، ئەو زانیاریانی چی ڕازنیە دوورە لە ڕاستیوانە. ساڵی ڕابردوو 100 ڕۆژ تقریبان مامۆسایان هەر لەسەر شەقام بوون، دواتر 100 هەزار بوو مامۆسانی ناوشار، 150 هەزار وەکو پاری هاندان بۆ مامۆسانی دەروی شار سەرف کرا. ئەم ساڵ ئایا ڕێگەچارێکی وا هەیە وەکو هاندانێک بۆ مامۆسا بۆی بگەڕێتەوە بۆ هۆڵەکانی وانە خوێندن؟ ئەم پرسیارە لە سەرۆکی حکومەت و لە ئەنجومەنی وەزیران ئەکرێت لە یەمن نیە وەڵامەکەیت. سوپاس مامۆسا مەریوان، سوپاس بۆ جەنابە، سوپاس بۆ مەریوان عومەر بەڕێوەبەری ڕاگەیاندنی بەڕێوەبەرەتی گشتی پەروەردەی سلێمانی لەگەڵ ئەوەی بەشێک لە حیزبەکان بۆ نوێ یەکگرتووی ئیسلامی کوردستان بە فەرمی ڕایانگەیاندووە کە نایەنە کۆبوونەوەکە بۆ بزوتنەوەی گۆڕان. باس لەوێ کە نوێنەری مامۆسایی ناڕازی ناردێتە ناو کۆبوونەوە، بەڵام مامۆسا مەریوان خۆی لە چاوەڕوانی هاتنی هێشتا هەندێک لە حیزبەکانن. من خۆم بەشێک لە حیزبەکانم بینی کە هاتونەتە ناو کۆبوونەوەکان و لێرە بەشدارە بن. نوێی ڕێگەچارێک بدۆزنەوە ساڵی ڕابردوومەی زۆر بە کورتیەوە بڵێم 100 ڕۆژ مامۆسایان لەسەر شەقام بوون و مانگرتن و گردبوونەوەی خۆیان درێژە پێدەر دو جار گەڕانەوە بۆ ناو بەڵێ. زۆر سوپاس هاوکارم کاروان ڕەحمان لە سلێمانیەوە لەگەڵم بووی.